جوعە شتت کردم، وەی جوعە عەقڵت بردم. وەڵا نازانم من لە خۆی خۆی کرد بە ماڵی ئێمە، ئەڵێ خۆیان ماڵیان نییە حاڵیان نییە، هەمە چیەکە لێرە؟ بابا بابا بە قورعان ئەمن ڕاستم هاویش، بەس ئەتۆ غەرەت داخیل بووی، وەرە. ئەم پارەم لێ خورایە، پارە دەمێ پارەکەی وەگرمەوە، پارە. چەندی دەوێ؟ چوار وەرەقە. ئەوەتە دەی چوار وەرەقە. هەندەکە چەند چا وەرەقە؟ چوار وەرەقە کە عەمەلیاتەکە بە چوار وەرەقەیە تۆ بە شەریت. ئەکرەم و سەعید بان ودا جەدا دەناتون دانیشتون لە پەڵخمانە. دەعمیان کردیە؟ نا ئەکرەم و سەعیدی برام چۆن داوە سەناتون دانیشتون لە پەڵخمانە جەدا دەشاتون دەیدەنا. تو شەرە هاتینە؟ وەڵا ئەڵێی سەعاتێ فوتبۆڵیانم کردووە. بابا وەڵا. یعنی بابا ئەتو 20 دەفتەر لەو خاتوونێ وەرگرتیە؟ بەڵێ. یعنی هەموو پارە بەڵێ. گەرمەسات، دووشەممە کاتژمێر 9ی شەو.